دەڵێن نیعمەتەکان چیوین، واتە هەر وەکو حەیوانی چیوی دێن و دەڕۆن، بۆیە دەبێ بە شوکر و سوپاسگوزاری بیانبەستینەوە و ماڵیان بکەین. نیعمەتەکان زۆر خێران لە نەمان و ڕۆیشتن، بۆیە بیانبەستنەوە بە شوکر. زۆرێک لە نیعمەتەکانی خوای گەورە لامان ئاساییە و لەسەری موعتادین و شوکرانەی ناکەین و قەدر و قیمەتیشمان نەزانیوە تا ئێستا. بیر لەو نیعمەتانە بکەینەوە کە بە درێژایی ژیانمان هەر بیرمان لێ نەکردۆتەوە. نیعمەتی دەرچوون لە ماڵ. نیعمەتی ڕۆیشتن و دەرچوون لەگەڵ هاوڕێیان و کۆڕ و کۆبوونەوە و خڕ بوونەوە لە دەوری خوانێک. نیعمەتی بینینی هاوڕێ و تەوقە و لە باوەش گرتن. نیعمەتانێکی گەلێک زۆر هەبوون ئێمە لێیان غافل بووین و شوکرانەمان نەکرد. ئەمە دەرفەتێکە بۆ شوکرانە کردنی خوای گەورە لەسەر ئەو نیعمەتانەی کە بە هەزارەها و ملیۆنەها هەبوونە و شوکرانەمان نەکردووە و هەرگیزیش بیرمان لێ نەکردۆتەوە. ئێستا کاتی ئەوەیە قەدر و قیمەتی هەموو شتێ بزانین.